بە ناوی خوای گەورە و میهرەبان سڵاتان لێبێ خوێندکارانی خۆشەویست لەم ڤیدیۆدا پێم خۆشە باسی بەراوردێکی نێوان پایسن و جاڤا بکەم کە لەلایەن هاڕی خۆشەویستمانەوە ڕێبین ڕفیق دروست کراوە ئەم راپۆرتە سەرەتا لێرە ئەڵێت Python variables گۆڕاوەکانی پایسن لێرە پێناسەیەکی variable ەکە بە گشتی ئەڵێ وەکو پێکهاتەیەکە لە ناو memory دا کە لە چی پێکهاتووە لە نرخێک کە دوایی لە داهاتوە باسیەکەین لە پایسنا ئێمە پێی ئێستا ئەم خاڵی لێرەیە ئەڵێ پێویست ناکات data type ی value ەکە دیاری بکەین بۆ نمونە لە پایسنا ئێمە ئەڵین ئەڵین name بەم شێوەیە name یەکسانە بە فلان شت بۆ نمونە ئەمە character ێکە باشە ئەوە پێویستی بە پێویستی بۆ نەبوو بەم نەبنووسم ئەمە character ە یان string ە بۆ نمونە بەڵام لە جاڤایە پێویستی پێێتی ئەمە لە پایسنا بەم شێوەیە بۆم ناڵی name وەکو نووسین پێشتر ئەوە دوایی دەستم بەریکە و بۆم نانووسی ئەلەند age ئەنووسیت 21 بۆ نمونە ئەمە لێرە نووسیمانە name ناوێکمان هەیە ئەکاتە ئەلەند تۆ نازانم بۆ لاچوو تەمەنێکمان هەیە ئەکاتە age ێکمان هەیە ئەکاتە ژمارەیەک باشە لێرە لە پایسنا تۆ پێویست ناکە بنووسی بۆ منە age بنووسی age جا integer ە بۆ نمونە ئەجا دوایەوە integer ە ئەجا دوایەوە بکاتە 21 وەکو لە زمانەکانی ترە ئەمە لە پایسنا ئەوە پێویست ناکە ئەم قسەی کەیکەم یەک تۆزی تر تێیەگەن کە لەک ئەچمە سەر جاڤە باشە ئەمەش هەر هەمان قساکاتەوە تقریبا we don't need to declare ئاڵێ بە شێوەیەکی ئۆتۆماتیکی data type ەکە دیاری ئەک بۆ نمونە تۆ ئەمە variable ێکە بۆ نمونە تۆ نووسی ئەی ئەمە لێرەیە ئەمە لێرەیە value ەکی تایە value ەکە string ی ئەیە لە ناو variable ی ئەیە باشە ئەمە بە کورتیەکەی ئەڵێ ئەڵێ خۆی بە ئۆتۆماتیکی بە شێوەیەکی خۆکارانە پێمان ئەڵێ کە variable ی a string ە تۆکان نووسی a یەکسانە بە فلان شت ئەمە لێرە پێمان ئەڵێ چی ئەڵێ بە شێوەیەکی ئۆتۆماتیکی ئەڵێت ئەم variable ە string ە باشە ئەگەر بشنووسی بۆ نمونە نووسی a یەکسانە بە یەک ئەمە لێرە integer ئەم variable ە بە شێوەیەکی ئۆتۆماتیکی خۆی پایسنەکە ئەزانێت تۆ چی کردووە ئەم خاڵەش لێرە ئەڵێت ئەم شێوە هێمای یەکسانەیە کە پێوتری operator ئەوە پێوتری operator کە ڕەتکردن و کۆکردنەوە و ناقس و ئەمانە هەمووی پێوترێ operator بۆچی لەبەری operation ێک ڕوئەیا لەسەریان واتە جێبەجێکاریەک ڕوو ئەدا لەسەریان شتێک جێبەجێ ئەبێ perform ئەبێ باشە مرادفەتی و دوو کەلیمە تقریبا لێرە ئەڵێ چی ئەڵێ هێمای یەکسانە بەکاردێنرێت بۆ لکاندنی value ەک بۆ variable ێک بۆ لکاندنی نرخێک بە گۆڕاوێک وەکو ئەمە a یەکسانە بە یەک یەکمان لکاندووە بە گۆڕاوی a ەوە بەهۆی چی بەهۆی هێمای یەکسانە باش ئەمەش هەر بە هەمان شێوە هەمان قساکاتەوە ئەم خاڵە گرنگە کە ئەیڵێت بە کورتەکەی ئەڵێ ئەڵێ Python is a dynamically typed language Hence یانی ڕوونکردنەوەی پێدا بەم قسەیە ئەڵێ we do not need to define the type of the variable while declaring it هەر هەمان قسەی قساگاتۆ گەێساکردم پێویست ناکات تۆ جۆری data type ەکە دیاری بکەی لە کاتی ناساندنی variable ەکە لە کاتی ناساندنی گۆڕایەکە ئەم وێنەیەش زۆر زۆر بە جوانی data type ەکانی پایسن پۆلێن ئەکات باش example ێکی یا لێرەیە هەروەکو بینین name یەکسانە بە ڕێبین واز لەم یەک و دووەوی نەبێنەوە لای نەکەیەن ژمارەی ڕستەکە variable ێکی یاوە name. چی تایە string ی ڕێبینی تایە تاو ئیتر خۆی پایسن تێئەگات یاخود بڵین لێرە کە لە پرنتای نووسین خۆی تێ ئەگا کە ئەمە string ە ئێستا ئەمە لێرە string ە بەڵام ئەمە لێر یەک دقە بەڵام ئەمە لێرەیە integer ە بۆچی لەبەر ها لێرەیە هیچ double quotation ێکی لە تەنیشتەوە نەنووسراوە ئەمەیان لێرە float ە floating point یعنی ژمارەی تەواو نییە باشە point ە point ی تیە ئەمە سەبارەت بە پایسن پایسن ئاسانە لەو لەو شێوازی داڕشتنەیە جاڤا لێرە ژەر بە هەمان شێڵێک the container which holds the value یعنی پێکهاتەیەکە بۆ کە لە چی پێکاتوە لە نرخێ پێکاتوە باش ئەڵێ لە جاڤایە variable گۆڕاو ئەبێ data type ەکەی دیاری بکرێت باشە دوو جۆر data type مان هەیە لە جاڤایە دوو جۆر primitive لەگەڵ non primitive بە ئینگلیزی نازانم primitive بزەبت یعنی چی بەڵام هەرەوە نەبزان primitive بەوەیا بیرتان بێتەوە کە لە پایسنیشا هەیە boolean مان هەیە char مان هەیە character یعنی byte و short و long مان نییە ئەوە ئەوە ڕاستیەکەی وەڵای تەئکید نیم هەمان یان نا نەمانخوێندە تا ئێستا بەس ئێوە ئەوەتان لەبیر بێ boolean مان هەیە character مان هەیە float مان هەیە integer مان هەیە float و double تقریبا نازم هەر عینی شتە لە پایسنە جیازیان نەکردو ئەوە بە کورتەکەی data type ە سەرەکیەکان ئەوانی تر کە پێیانەوترێن non primitive data type وەکو چی وەکو class interface array هەڵە نەبم method ی شەگرێتەوە method و function ی شەگرێتەوە ئەگەر غەڵەت نەبم نازانم بەس وەکو وتم ئەوەی سەرەوە سەرەکیەکان ئەوەی کە زۆر زۆر سەرەکین باشە non primitive لەو دیو لە لاپەڕی و دیویشە غەڵەت نەم وابزانم string یشی تایە ئەوەتە non primitive string ی تایە ئەم ڕسمەش زۆر زۆر گرنگە یعنی بە شێوەیەکی زۆر زۆر جوان پۆلنکاری بۆ کردووە وەکو ڕسمەکەی پێشوو کە پیشانمە بەڕاستی لەم قسەیەش تێناگەم زۆر زۆر لێرەیە ئەگەر خۆتان ویستان گوگڵی لە گوگڵ سێریکی search ی بۆ بکەن بەزەرۆنە لەبەریکەن سێ جۆر سێ جۆر گۆڕاو هەیە لە جاڤایە local instance لەگەڵ static static یعنی نەگۆڕ local ی ژای ناوخۆیی instance خۆی یعنی نمونە بەڵام لە مانایکی تری هەیە نازانم یعنی چی لێرەیا نمونەیەکی یاوە سەیریکەن دیقەت بن واز لەمە بێن جارێ ئەمە ئەمە پێویستمان نییە جارێ ئەوەی کە گرنگە من و تۆیەکی developer ی پایسن بیزانین ئەم چوار دێڕ کۆدێ لێرە ئەمە دوو گۆڕاوی ناساندووە ئەوەی یەکەمیان integer ە ئەوەی دووەمیان float ە ئێستا تۆ گەرم ئەم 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 integer ە لابی ئەم float ە لابی ئیش ناکا پرۆگرامەکە و syntax error ە پێەیە بۆچی لەبەری تۆ کە کاتێ بتەوێت گۆڕاوێک تاریف کەی کە integer بێت integer ی تیابێت پێویستە تۆ یەکەم جار پێی بڵێ کە ئەم ئەیە لێرەیە integer ە جاڤا ئاوایە بۆیە کاڵین پایسن ئاسانترە لەمەدایە بۆم نەمە خاڵێکە لە خاڵە جەوهریەکانی پایسن کە تۆ پێویست ناکات بنووسی integer ڕاستەوخۆ نووسی a یەکسانە بە دە ئەسڵەن semicolon یشی نایەت ها لێرە semicolon ی هەیە لە جاڤا پایسن ئەوەی نایەت باشە وابزانم بۆ مەشیان وازحە بە ئاماژەیەوە float ێکی ناساندووە float ێک بەناوی چیە بەناوی f باشە چ value یەکی تایە a value ی تایە a خۆی چییە ten ە ten ئەچێتە ناو ئەمەوە کە چوە ناو ئەوە ئەیکا بە float دە خۆی ژماری تەواوە کە بیکەی بە point ئەبێتە دە point سفر هەروەکو لە خواریشەوە تایەتی ئەمەش دوای ئەچینە سەری بۆ پرنتکردنی ئەو دوو گۆڕاوێ نرخی ئەو دوو گۆڕاوە پرنتکردنی Hello World وەکو لێرەیەتیایەتی ئەڵێت okay ئەڵێ تەنها یەک دێڕی پێویستە لە پایسنە بەڵام لە جاڤایە سێ دێڕی پێویستە وەکۆ بین نەمە پایسنە لێرە تەوان پرنت خۆی بە default شتەکان بە چی وەرئەگرێت بە string لێرەیە لێرە بە string وەریەگرێت کە تۆ ڕاستەوخۆ دووی نەکەی تۆر بە string وەریەگرێت و هیچ کێشێکیش نابێت توانی بە لیست بیکەی یەتوانی بە کۆمەڵە شتی دریژ بیکەی و دوای خوێنین لە داهاتوە بەس بە کورتەکەی لێرە ئەم لاپەڕەیە یەک دێڕی پێویستە بۆ پرنتکردنی Hello World بۆ پرنتکردنی یەک دێڕ باشە بەڵام لە جاڤایە پێویستمان بە سێ دێڕ کۆد هەیە وەکو بینن لێرەیە. ئەمە کلاسی بەرنامەکەیە ئەمە method ی main ە کە ئەبێت هەبێت بۆ دەستپێکی بەرنامەکەیە بەڵام لە Python ا ئەومان نایە لە Python ا تۆ ڕاستەوخۆ و لەو دی بینیتان ڕاستەوخۆ نووسی print hello world تاو هەرەوەنەیە Python بەس سەی Java کە Java تۆ بێ سەرەتا خاڵی دەستپێکی بۆ دیاری بکەی باشە لە دوایەوە یەک پرنتی بۆ بنووسی پرنتەکەشی چۆنیە system dot out dot print ln ئەم هەموو شتەی پێویستە ئەمەی ئەوەی کە گرنگ بێ لێرەیە ئەوەیە کە تۆ بزانیت سێ دێڕ کۆدی پێویستە و چیشی ئەوێت ئەمەی ئەوێ ئەمە ئەمە زۆر گرنگە system dot out dot print ln ئەجا هینەکە جا ئەو semicolon ەشتان بیر نەچێ هەموو دێڕێکی هەموو کۆدێکی execute کراوی Java پێویستی بە semicolon هەیە تەبان بەدەر لە ئەو کەوانانەی کە ئەکرێنەوە ئەوە پێویستی بە semicolon نییە بەڵام هەر statement ێک پێویستی بە semicolon هەیە ئەمەش لێرەیە بۆ چۆنێتی compile کردنی file ەکەیە ئەمەم نەکردو تا ئێستا بەجدی ئەمە بزانم command ە command ێکەی ئەمەش ناوی file ەکەیە کە enter ئەەکەیت و enter ئەەکەی run ی ئەک ئەمە یەتە سەر شاشەکە تا ئێستا نەم کردو بۆی نازانم بە وردی بۆتان شەرحکەم compile و interpreter تەوان Python زمانێکی interpreter ە یا interpreted language ە بڵێم بۆچی وای پێوترێت چونکە interpreter بەکارێنێت باشە ئەڵێ سەرەتا source code ەکەی Python چییە بێت convert ە بێ بۆ byte code باشە ئەگۆڕێ بۆ byte code لە کاتی run کردنە دوایەوە چی لێ execute ە بێ واتە run ئەبێت یاخود ئەخرێتە بەرچاوی بەکارهێنەر لەلایەن چیەوە لەلایەن Python virtual machine ڕوونە شتەکە لەم سەرچاوەیە کە ڕێبین لێریان نووسیەتی نووسراوە Java can be considered both uh, a compiled, compiled and an interpreted language یعنی Java ئەتوانرێت بە دوو جۆر هەژمار بکرێت ئەویش جۆرە دوو جۆری وەکو compiler compiled ببورن لەگەڵ interpreted بەو دوو جۆرە حساب یەکرێت بۆچی چونکاڵێ source code ەکەی ئەڵێ سەرەتا compile ەوێ بۆچی بۆ binary byte code هەروکو لە لەینا لە هەمان شێوە لە Python ا ئەوە ڕوادات دوایەوە byte code ەکە چی ئەبێ لەسەر Java virtual machine run ئەبێ هاوە تاڵێکی ئەڵێ this byte code byte code runs on the Java Virtual Machine JVM ئەمە چۆنی لەبەریکان هەر ڕێک عکسی ئەمە virtual virtual machine ەکە لەبەرکە Java و Python ەکە عکسکەرەوە باش ئەمەش چییە پێناسی لێریا کردو ئەڵێ which is usually a software based interpreter پێناسێکی زۆر کورتی ئەم شتە بچووکەیە لێرەیە باش ئەنجا لێرەیە ئەڵێت ئەمە ژەر بۆ compile کردنی Java یە هەروەکو ئەم نمونەی لێرە باسم کرد وتم نایزانم ئەمە جواب بزانم هەر ئەوەیە خۆیەتی ئابەزەوە نەبزان دیقەت بن تەبان Python extension ی file ی Python چییە؟ dot py بەڵام سێ هی Java بکەن basic dot Java ئەمێ dot Java ئەوەتان لێ تێکەڵ نەبێت ئەوش یەکێکە لە جیاوازیەکانی ئەو دوو زمانە باش ئینجاڵێت باش ئەرە گرنگ نینەوەی سەرەوە زۆر ئەوەی خوارەوە گرنگە documentation واتە دانانی ڕوونکردنەوە و تێبینی لەبارەی کۆدەوە لە Python ا تۆ تۆ hash بەکارێنی تەنها بۆ یەک دێڕ باشە at the beginning of the statement or code لە سەرەتای statement ەکە لە سەرەتای دێڕەکە نووسی hash ئەجا تێبینی خۆتە نووسیت و run نابێ لەلایەن interpreter ەوە حسابی بۆ ناکرێت بەڵام حساب بۆ ئەمە ئاکرێت چکەمە کۆدەکەی و run ئەبێ لەسەر شاشەکەت شتەکە ڕوونە خوێندوشمانە و هەروەها بۆ multi line واتە بۆ زیاد لە یەک line زیاد لە یەک ڕستە پێویستمان پێویستمان بە چییە پێویستمان بە ئەمەیە لێرەیە سێ triple quotation. لەگەڵ سێ triple quotation ی تر یاخود ئەڵێین double quotation ئاوا بەم شێوەیە ئەمە سێدانە ئەمەش سێدانی تر یعنی تۆ ئا لێرەیە ئەینووسیت comment ەکەت باشە هەرکو لێرە ئەیبینن ئەمە دەستپێکەکەیەتی ئەمەش کۆتاییەکەیەتی و ئەمەش ڕوونکردنەوەکەیەتی خۆی نووسیەتی ئەمەش هەر ڕوونە چونکە خوێندومانە بەڕاستی لە جاڤایە سێ جۆر comment هەیە ئێمە لە پایسنا چەند جۆرمان خوێندە دوو جۆر ئەو hash ە لەگەڵ ئەو سێ triple quotation ە بەڵام لێرەیە سێ جۆرمان هەیە single single line یعنی یەک ڕستەیی ئەی تریش فرە ڕستەیی multi line سێمیش documentation وەک وابێت جەریدەیەکی لەسەر بنووسی ئێستا پێتان ئەڵێم چۆن ئەویان single line و multi line شتەکە ڕوونە بەس جیازەکەی ئەوەیە کە تۆ بە forward slash ئەیکەی لە جاڤایە ئەها لێرەیە سی و نمونەیە بکەن ئەوەت لە پایسنا لە بری ئە ئەمە ئەمانوسی hash بەڵام لێرە نووسی forward slash بەوە یکەیت بەو دوو خەتە ئاوە بەمە نیکەن بەمەیە ئەوە پێوترە ئەمەیان پێوترێت forward slash ئەمەیان پێوترێت backward slash backward slash باشە ئەمە هی ئەمەیە لە پایس لە جاڤای بە forward ئەکرێت لە کوێشە لە سەرەتای statement ەکە هەروەکو لە لە پایسنا هاڵێ چیاڵێ the beginning of the statement ئەمی ژار بە ئاماژەیە at the beginning of the statement باشە ئەڵێ single line starts uh, single line comment starts with two forward slashes okay multi line comment تێبینی فرەڕستەیی یعنی بەم زیاد لە یەک ڕستە بەم شێوەیە ئەکرێت ئێمە لە پایسنامان و چیەمانوت ئەمە لەگەڵ ئەمە ئەمە سێ single quotation ە لێرە یا ڕوونکردنەوەی خۆتە نووسی بەڵام لە جاڤایە ئاوایە لێرە تێبینی خۆتە نووسی هەروکو لەم نمونەی خوارەوە ئەها لێرەوە دەستی پێ کردووە لێرەشەوە کۆتایی هاتووە let's declare and print java uh, print variable in java باشە ئەمەش multi line ە documentation ئەجا تەبان comment هەر پێشتی ژەمەمان خوێندەوە بۆیە زۆر ڕوون نەکردەوە comment ئەوەیە بۆ دانانی تێبینیە ئیتر بۆ یان جاری وایە بۆ prevent کردنی error ێکە بە شێوەیەکی کاتی یانی بۆ نمونە بۆ ڕێگری کردنە لە ڕوودانی error ێک بە شێوەیەکی کاتی بۆی بزانی error ەکە لە کوێیە یان بۆ منە دانانی تێبینیەکە یان بۆ خۆت یان بۆ سعیکردن یان بۆ کەسێکی تر developer ێکی تر کە share ە کردو لەگەڵ یا هاوبەشیت پێ کردو کۆدەکانت تاکو ئەویش بەشدار بێ لەگەڵت بۆ پەرەپێدان و گەشەپێدان بەو پرۆگرامی کە ئەینووسیت. ئەمە هەر بە شێوەیەکی گشتی پێناسەیم کرد لای هەمووشتان ڕوونە چکە لە پایسنا خوێندومانە و ئاسانیشە بەڵام ئەوەی کە جیاوازە لێرەیە documentation ە کە جۆری سێمە لە جاڤایە پێوترێت documentation ئەویش بەم شێوەیە ئەکرێت ئێمە لە multi line ا وتمان forward slash لەگەڵ ئەو ئەستێرەیە ئەمەش لەگەڵ ئەم ئەستێرەیە ئا بەس لە documentation ە تۆ لە هەر یەک لە دێڕەکانی ئێرە هەر یەک لە دێڕەکانی ئێرە لە سەرەتاکەیە ئەستێرێکی بۆ دانی وەکو جیاوازی لەگەڵ multi line ە نازانم بزەبت بزەبت بە وردی جیاوازی چییە بەڵام وەکو ئیش هەمان ئیش ئەکەن ینی ئەمە تەمان ئەمە run نابێت و multi line یشە تەبان بەس وەکو وتم جیاوازیەکەی بە وردی نازانم چییە. بەس ئەتوانم لێرەیە تەبان جۆری سێم نای چییە documentation comment بڵێن بڵێن it helps to create documentation AIP باشە ئەوە گرنگە و وا نازانم چیتر گرنگ بێ بەس ئەوە گرنگە لە یان و تا ئەگەر بێنێتەوە لێرەشا باسی مەرجەکان ئەکەین if statement ئەمە هەمووی ڕوونە وا نازانم هیچ شتێکی تازی تیابێت nested خۆی nest بە مانای هێلانە دێت هێلانەش بۆیە تەشبیه کراوە بەوە لەبەری ئاڵۆزە و هەمووی چووە بەناو یەکە جا nested if statement واتە کۆمەڵێک if لە ناو یەکە چونکە هەمووی چۆڵی وەکو بێ ئاڵۆز بوو بێ لە ناو یەکە تێک ئاڵابن لە ناو یەکتریە بۆیە تەشبیهیان کردووە بەوە چونکە nest بە ئینگلیزی یعنی هێلانە باشە ئەمە وابزانم ڕوونە هیچ شتێکی ناڕوونی تیا نیە چونکە هەموویمان خوێندووە ئەمە چییە ئەڵێ the if statement is used to test a specific condition ئەمە بۆ پشکنینی مەرجێکە کە بزانین یان true ە یان false ە ئەی پشکنێت باشە ئەڵێ ئەگەر مەرجەکە ڕاست بوو ئەوە چیە بێت a block of code if block will be executed ئەو کۆدەی ژێرەوە ئەو کۆمەڵە کۆدەی ژێرەوە لە ژێر if ەکە هەمووی execute ئەبن واتە run ئەبن کارا ئەبن چالاک ئەبن ئەگەر condition ەکە true بوو شتەکە زۆر زۆر بەسیتە if و else هەمان بە هەمان شێوەیە بەڵام else چییە else بە پێچوانەوە ئەگەر condition ەکە ڕاست نەبوو ئەو if و else زین ئەزەن لە چێچێ لە کوردیا و بڵی ئەگەر فلان شت ڕووبا لێرەیە ئەگەر نا ئەگەر نا فلان شت ڕووبا یعنی ئەگەر ئی یەکەم true بوو ئەوە ئەمە ڕووەیات ئەمەی ژێر خۆی ئیشەکات ئەگەر نا ئەمە ڕووبات باشە شتەکە زۆر زۆر ڕوونە ئەنجا با بچینە سەر ئەوە لێرە شاغەڵەتێکی تایە چکە ئەمە پایسنە پایسنیش پێویستی بە ئەمە نییە باشە ئەمانە هەمووی ڕوونن خوێندومانە لە جاڤایە if مان هەیە if else مان هەیە if else if مان هەیە لەگەڵ nested if مان هەیە ئەوەی جۆری سێم نازانم تەکید نیم لێی هەستەکەم زیایشە ئێستا شتینە سەری بزانم چییە بزەبت بەڵام جیاوازێکی سەرەکی ئەم if ە هی جاڤا لەگەڵ پایسنە ئەوەیە کە if ی جاڤا ئەم دووکانەیە بەکارێنێت لە condition ەکەیە ئەوەی دیقەتم ماوە ئەوە بەکار ئەهێنێت لەگەڵ تاوانەمە باسی syntax ەکەم لەگەڵ ئەم برا ئەم کەوانەیە لە پایسنا تۆ پێویستە بەم دووکانەیە نییە تەنها دوو نقطە ئالێرەیە colon ی پێوترێت دوو نقطە لەسەر یەک تەنها colon ێک ئالێرەیە دانی تا ئیتر کۆدەکە و لێرەیان نووسیت بەس لێرەیە پێویستە ئەمە بکەیتەوە لێرە شادای بکەیتەوە لە شوێنێک ترە وەکو چۆن لێ ها وەکو ساندویچێکە وەکو لەفەیەکە ئەمە لێرە سەرەکەی کراوەتەوە لێرە داخراوە ئەبێ ناوەڕۆکەکەشی کۆدەکان بن کە تۆ هەتەوێ execute بێت ئەگەر مەرجەکە ڕاست بوو باشە ئەمە ڕوونە جیازیەکەشی وەکو وتم ئەو دوانەیە ئەو کەوانەی ئێرە کەوانەیە لەگەڵ ئەمە ئەها سەیری کەن ئەمە لێرەیا کراوەتەوە لێرە داخراوە ئەمە هەمووی ئاوایە پەیوەندی بۆەیە ئەم کۆدانەی ئێرە پەیوەندی بەمەوە هەیە ئەم کۆدی ئێرە لێرە دەست پێکە لێرە کۆتاییەت ئەمەی خواریشەوە ئەمە لێرە دەست پێکات لێرەوە کۆتاییەت باشە ئەمەش تەواو ئەوانی تریش هەر بە هەمان شێوە ئەم else if ە ئەها لێرە نووسراوە else if کە لە نێوان if و else ایە ئەمە ڕێک وەکو elif ی پایسنە elif ئامانوت if جامانوت else جا لە ناوەڕاستی شاگەش مەرجێکی ترمان هەبوو ئەمانوت elif ئەمە ژار ئەوەیە بەڵام لە جاڤای ئەڵێ else if باشە ئەوەش هەر ڕوونە ئەمەش nested if ئەوەی کە وتم یعنی دوو if لە ناو یەکە دوو if زیاتر لە ناو یەکە ئەو شێوێ ئاسانە زۆر loop لە پایسنە دوو جۆرە for و while while condition ە condition controlled بەڵام for count controlled ە لەبەری پێویستی بە زنجیرەیەک شتە تاکو بڕوا بەسەریانە و کۆنترۆ پرنتیان بکە یاخود execute یان بکە یاخود شتێکیان لەسەر بکات جێبەجێ بکات بەڵام while ئەبێت condition ێک هەبێت مەرجێک هەبێت یان true ە یان false ە کە true بوو بەردەوامە بێت loop ەکە هەڵقەکە ئەو یانی چۆنی ئەو بەردەوام بوون ئەو دووبارە بوون و بەردەوام بوونەوەی ئەو چەند جار بوونەوەیە ئەگەریش false بوو لە loop ەکە چێتە دەر لە while ە ئەمە هەموو ئەو پێناسەیە کە ئێسا وتم بە کورتی ئەمە لێرە نووسراوە ئیسکۆ ناوە گرنگ نییە لێرە ئەڵێ ئەڵێ وا باشتر وایە کە for loop بەکاربێنی ئەگەر ژمارەی دووبارە بووەکان چەند جارە بووەکان زانراو بوون بزەبت نازانم مەبەستی لە چێ بەڵام ئەو قسەیەتان لەبیر بێت نەوەکو بێتەوە ئەمەش لە Python ایە ئەمەش هەر ڕوونە چکە خوێندومانەوە وەکو وتم هەموویمان خوێندووە و خۆشتان سەعیتیاکەن ئەمە تاها بۆچی وتمان while condition ە لەبەری سەیریکەن لێرەیە condition ێکی داناوە ئەمە condition ە ئەڵێ i بچووکتر بێت لە len ی len ی string one ئەو کاتە ئەگەر true بوو ئەمە true بوو یەتە ئێرە مەش ئەمە ئەو Java loop loop لە جاڤایە چۆن چۆنیە سێ جۆرمان هەیە تەبان for مان هەیە while مان هەیە do while مان هەیە do while ئەم دوانە هەمان قسەن تقریبا زۆر زۆر لەیەکەوە نزیکن بەڵام جیازی ئەم دوانە لەگەڵ ئەم do while ەیە ئەوەیە do while true condition ی تایە بەڵام true بێ یان true نەبێت یەک جار بلۆک کۆدی ناو loop ەکە execute هەر ئەکات دوایی example ێک لەسەری هێنینەوە کە لە خواری شۆتیایەتی یعنی condition ەکە true بێ یان true نەبێت ئەو کۆدە یەک جار هەر run ئەبێ یەک جار باشە بەلایەنی کەمەوە یەک جار هەر run ئەبێ بەڵام ئەمیان ئەبێ condition true بێ ئەمیشان هەر بێ condition true بێ ئەگەر false وەچێتە دەرەوە بەڵام ئەگەر ئەمیان condition true بیان true نەبێ یەک جارە بێ ڕووبات. ئەمە لێرە کاتی بەکارهێنانەکەیەتی ئەڵێ ئەگەر ژمارەی بەکارهێنەرە ژمارەی دوو ژمارەی چەند جارەکان ئەو ژمارەی کە تۆ دایانەی بۆی دیاری ئەەکەی ئەگەر دیاریکراو بوو سنووردار بوو ئەوە پێشنیاز ئەکەین بۆت recommend ی ئەکەین کە تۆ for loop بەکاربێنی ئەگەر ئەوە نەکرابوو ئەوە پێشنیاز دەکەین کە while بەکاربێنی و ئەگەریش ویستە بۆ بەلایەنی کەمەوە هیچ نەبێ یەک جار do execute بێت کۆدەکەت ئەوە بێت do while بەکاربێنی باشە syntax ی هەر یەک لە ئەو ئەو سێ جۆرەی loop لە جاڤایە بەم شێوەیە وەکو لێرە ئەیبین هی while ەکە ئاسانە هی do while ەکەش ئاسانە ئەوەی کە تۆزە جیاواز بێ ئەمەیانە بەس ئێستا ئێمە سەر ئەمە بەڵام جارێ سەرەتا ئەمەیان شەرحەکەم چکە ئاسانە لە ئاسانەکەەوە دەست پێەکەین ئێمە لە Python ا ئەڵین while جا condition ێکە نووسین ئیتر دوایەوە ڕێگەچێتە ناو کۆدەکەەوە لێرە بە پێچوانەوەیە سەیریکەن تەمان لەسەرەوە یەتە خوارەوە compiler ەکە لەسەرەوە یەتە خوارەوە یەت بەر ئەم دوواکەوێ ئەم دووە لێرەیە یەتە ناو ئەم کۆدەوە لێرە ئەگەر کۆدە شتێک پرنتێ شتێ نووسراوێ condition ی ئێرە true بێ یان true نەبێت لێرە هەر run ئەبێ هەر execute ئەبێت شتەکە هەر ڕوو ئەیات دوای ئەوەی کە run بوو بۆ یەک جار بەلایەنی کەمەوە بۆ یەک جار یەتە سەر ئەم while ە ئەگەر condition ەکە true بوو دیسانەوە یەتە سەر دوو دووبارە run ەبێتەوە یعنی while ە loop ەکە بەردەوامە بێت ئەگەر false بوو ئەو کاتە چێتە دەر هەر ئەوەنێ لێرە سێ خانەمان هەیە مە خانەی یەک خانەی دوو خانەی سێ بە چیا جیاکراوەتەوە بەو semicolon ە هاوتە ئەو semicolon ە لێرەیە تۆ خاڵی دەستپێک دیاریەکری بۆ condition ەکەت ژمارەی دەستپێک دیاریەکەی ئێمە لە Python ە لە Python ە ئەڵین for i بۆ نمونە in range. پێنج بۆ نمونە ئەم پێنجە لێرەیە ئەکاتە چی ئەکاتە سفر تا چوار ئەمە خاڵی دەستپێکە ئەمە کە گەیشتە چوار کۆتایی بێ for loop ەکە جا ئەمەش وایە ئەمەش لێرەیە بە هەمان شێوە وەکو وابێ بڵین ئەمە خاڵی دەستپێک سفرەکەیە باشە کە گەیشتە ئێرە کە گەیشتە ئەم increase و decrease ە یعنی زیا بکات بۆ نام سفرە بکاتە یەک یەک بڕواتە ئاگاتە چوار کە گەیشتە چوار ئایا i لێرەیە یەکسانە بە چوار یەکسانە بە چوار لە condition ەکەی پرسیارەکە ئەگەر true بوو ئەو کاتە یەک جاری تریش run نەبێتەوە دوایەوە یەک جای تر زیاکاتەوە ئەمە اینجا چوارەکە ئەبێتە پێنج ئێمە وتمان تا پێنج تحدیدمان کردووە تا پێنج دیاریمان کردووە لێرە ئەڵێ i ئایا i یەکسانە بە پێنج نەخێر لەبەری من تا پێنج تحدیدم کردووە دیاریم کردووە کەواتە و کاتە ڕێک ئەچێتە دەرەوە بۆچی لەبەرەی false ە condition ەکەمان باشە دوایی تێگەن لەوە زیاتر وەکو لێرەیە سەیریکە خاڵی دەستپێکمان دیاری کردووە کە چییە یەکە integer ێکمان دیار integer ێکمان ناساندووە int i یەکسانە بە یەک ئەمە لە جاڤایە لێمان تێک نەچێت لێرە loop ەکە دەست پێکا لە چەنەوە دەست پێکا لە ژمارە یەکەوە دەست پێکا دوای چێتە سەر condition ەکە condition ەکە ئەڵێ چی ئەڵێ ئایا یەک ئایا یەک بچووکتر و یەکسانە بە دە بەڵێ بچووکترە لە دە کەواتە true ئەمە true ە کە true بوو چیە بێت ئەمە زیا بێت یان نووسراوە plus plus یعنی زیا یعنی زەحمەت نەبێ increment م بۆ بکەواتە i یەک دەرەجە زیای بکە i خۆی یەکە وایە جا دوایەوەی کە زیا بوو ئەمە run ئەبێت یەکجار کە خۆی چەنە یەکە کەواتە output ەکە کاتە یەک باش جارێ تەواو نەبووە یەتەوە دیسان چێکێکاتەوە ئەمە خۆی چەند بوو خۆی یەک بوو plus یەک کاتە چەند ئەکاتە دوو کەواتە لێرەیە ئەمە تەبعەن ئەمە تەواو ئەمە خاڵی دەستپێک بوو وەکو وتمان یەک جار بەکارێنێ یەتەوە ئێرە ئایا دوو بچووکتر و گەورەترە لە دە بەڵێ کە true بوو یەتە ئێرە یەتە ئێرە دوو plus یەک ئەکاتە چەند ئەکاتە سێ باشە پێشەوەی کە کردیە سێ لێرە دیسانەوە run یەکاتەوە کاتە چەند خۆی یەکمان هەبوو دووش دانێ بەو شێوەیە loop ەکە بەردەوامە بێت هەتا ئەگاتە دە بۆچی دە execute ەکە لەبەرەی یەکسانی لەگەڵایە ئەگەر یەکسانی لەگەڵا نەبووە ئەی کردە نۆ یەک هەتاکو نۆ باشە ئەمە زانین لە چیاچێ لە Python ە لەوانەیە ئەمە بێنێتەوە بڵێ ئەمەم بۆ بکە بە بۆم بکە بە Python ئەمە تۆ لێرە یازانە بنووسی چیە ئەوێ نووسی for in i عفو i in range کاتە چەند یەک هەتاکو یانزە یەک یەک بڕوا colon ئەجا print ی i ەکەی بکە ئەمە لە کوێوە بۆ کوێ بێ لە یەکەوە هەتاکو دە دەش execute ەکە باشە هیوادارم ڕوون بێت و هیوادارم درێژەشم نەکێشا بێت چکە ئەترسم بۆوانێکتان ورد و تازە بێت بۆیە زۆر زۆر درێژەم پێگەشە ئەلە syntax for infinite loop یعنی ئەگەر مانەوێ کۆدەکەمان بە شێوەیەکی infinity بە شێوەیەکی بێسنوور run بێت ئەوە تۆ چیەکەی هەر سێ خانەکە لا ئەبەی ئەمەی کە لێریان نووسرابوو ئەمەش کە لێریان نووسرابوو ئەمەش کە لێریان نووسرابوو یعنی خاڵی دەستپێک ئەسڕیتەوە condition لا بیت و increment و decrement یش لا ئەبەی هەمووی ئەسڕیتەوە تەنها دوو semicolon نەبێت ئیتر کۆدەکەشە لێرە ئەنووسیت و بە شێوەیەکی infinity run ئەبێت بۆ while یش بە هەمان شێوە while ئەها سەیری کەن ئەوە لە Python یشا وایە هەتاکو true بێت چیە بێت کۆدەکە هەر run ئەبێ جیاوازیەکی تری while ی جاڤا لەگەڵ Python ا چییە while ی جاڤا t true ەکەی small ە بەڵام لە هی Python ا capital ە ئەمەش یەکێکە لە جیاوازیەکان و ئەمەشی ناوێت تەبان هەر وەکو وتمان ئەمەشی ناوێ بە هەمان شێوە ئەو کاتە ئا لێرەیە لە بری ئەوە نووسی colon باشە ئەمەش تەبان تازەیە و ینی لە چاو Python ا و لە Python ا نییە هیوادارم تێگەشتن لەمێن function ئەمە تەبان بۆ بەکارهێنانەوەی کۆمەڵێک کۆدی حازر کراوە ئەمەش هەر ئاسانە و خۆتان تەکیدم ئەیزانن. ئەها سەیریکەن ئەڵێ It provides the reusability of code. Reusability یعنی بەکارهێنانەوە. Reusable خۆی use یعنی چی؟ یعنی بەکارهێنان. Reusable یعنی ئەتوانرێت بەکاربهێنرێتەوە ئەو شتە. ئەمە لە پایسنا بوو شتەکە ڕوونە بۆیە باسی ناکەم زۆر لە جاڤایە بەم شێوەیە لە جاڤایە لێرەیە بانگی چی کردووە بانگی max ی کردووە ئەها function ی max لە چییە لە کلاسی math ە ئێمە کلاسمان نەخوێندووە بەڵام ئێوە ئەوەنە بزانن ئەمە لێرەیە دوای ئەم نقطەیە و بە small یش دەستی پێکردووە ئەمە پێوترێ function بۆچی بۆ چی پێوترێ بۆ دیاریکردنی گەورەترین ژمارە لە نێوان ئەم دوو ژمارەیە یان لە نێوان یانە یان بەیەکەوەیەوە یان تەکید نیم چۆین داڕێژاوە بەس علاکولین نۆ حوت کامیان گەورەترە نۆ باشە ئەوە بۆ دەرخستنی ئەوەیە دەستکەوتنی ئەو شتەیە لیست جیاوازی لیست لەگەڵ array لە جاڤایە لیست لە پایسن array یش لە جاڤا ئەوەیە کە لیست لە پایسنە ئەتوانرێت different type item ی تیا خەزن بکرێت واتە تۆ ئەتوانی string یان وەمنە integer یان floating point یان هەر data type ێکی تر ئەتوانی لە ناو لیستا دایبنەی لێ هەمان کاتە یعنی ئەتوانی لە بری ئەم یەک و دوو سێ و چوار و پێنج و شەش شەش ئەتوانی بنووسی لیست یەکسانە بە ئەی لەگەڵ یەک ئەمە لیستە لە پایسنە دوو data type ی جیاوازی تایە ئەمەش هەر ڕوونە بەڵام جام خاڵش لێرە گرنگاڵێ ئەڵێ mutable ە واتە changeable ە تۆ توانی لە دوایەوەی کە دروست کرد لە دوایەوەی کە لیستەکە و ناساند ئەتوانیت element ەکانی ناوی item ەکانی ناوی دانەکانی ناوی دەستکاری بکەیت. ئەم contiguous ە نازانم یانی چی بەڕاستی ئەمەی ئێرە بەڵام ئەوەی گرنگە ئەوەیە کە array ئەڵێ کۆمەڵێک element ی element ن لە same data type لە هەمان data type ئەبێ هەمان بن وەکو لیست نییە تۆ string و integer و هەمووی لێ کاتە بەس لە array جاڤایە ئەبێ هەمان data type بن یانی ئەبێ هەمووی یان string بێ یان integer بێ یان floating point بێ یان double بێ یان شتێکی تر بێت ئەم تێبینی ئێرە ژەرۆکۆی پایسنە ئەڵێ array لە جاڤایە بەپێی index دانەکانی دیارەکرێت ئەوەی یەکەم بە سفر حساب بکرێ ئەوەی دووەمیش بە یەک حساب بکرێ لە پایسنیش هەر وایە بە هەمان شێوە ئەمە شێوازی ناساندنی لی array ە لە جاڤایە ئەها سەیریکەن تۆ یەکەم جار ئەبێ بزانی array ەکە هەمووی integer ە بەڵێ کە هەمووی integer بوو دانەکانی integer بوو ئەبێ بنووسی int جا ئەمە ناوی لیست array ەکەی لەرەیام ئەیە ئەجا ئەمە کەیتەوە ئەجا ئیتر لە ناویە ئەمانە دانیت ئێستا ئەم دانانە ئەگەر وەم نە پێنج point یەکی تیا بوایە ئەو کاتە error ە بوو بۆ لەبەرەوەی تۆ هەمووی وتوتە با هەمووی integer بێت باشە هیوادارم ڕوون بێت سرم ئێشاندن شتەکە زۆر زۆر ئاسانە هیوادارم ڕوون بێت و بمبورن ئەگەر درێژەم پێکێشا بێت چونکە بەجدی هەنێکتان تایە لی نازانن ئەبێ ڕەچاوی ئەوانیش بکەم خوای گەورە سەرکەوتوتان کات و کاتی خۆش.